بڕۆینە لای یەکەم تەوەری ئەمڕۆمان. سەرکۆ، ژمارەیەکی زۆر ئێمە لە هەرێمی کوردستان گەنجمان هەیە، نەک هەر گەنج، هەندێک جار تۆ لە تەمەنە سەروەکانیشا ئەبێنیت کە پێویستت بەوە هەیە کە کارێک بدۆزیتەوە، بەدوای هەلێکی کارا بگەڕیت، بەڵام چۆن ئەتوانیت تۆ لە کاتێکا بەدوای کارا ئەگەڕیت ئەو توانانەی کە تیاتا هەیە بەو خاوەن کارە بیناسێنیت؟ ئەمە بابەتێکی گرنگە. بێگومان، چون ئەو قەناعەت پێهێنانە زۆر زۆر گرنگە. کەسی وامان هەیە زۆر بەتوانایە، ئەبینێت شتێکی واش لە ناخیا نییە وەکو بەهرە، مەبەستم وەکو لێهاتووی بۆ ئیشە، بەڵام ئەمە نە جوان قەناعەتەکە دروستەکە لە بەرامبەرا وەرەگیرێ. ئەو توانای قەناعەت پێ هێنانە یان ئەو هونەرە تۆ چۆن ئەتوانیت لە کەسی بەرامبەرا دروستی بکەی وە هەروەها ستا هەروا نەبێ بە دەم و زمان تۆ قەناعەت دروست کەی بەڕاستی ئەبێ کەسەکە خۆشی شتێکی پێ بێ بەهرە و لێهاتوویەکی تیا بێ ئەم بەهرە و لێهاتوویە پێویستیە چییە کە ئەتوانێت لە خۆیا ئەو کەسە دروستی بکا بۆی کە هەلێکی کار بەدەست بهێنێ ئەمە بابەتێکی گرنگە کە ئێمە بە میواندارەتی بەڕێز شاکار سەڵاح ڕاهێنەر و گەشەپێدەری بواری بیزنس ئێستا زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. کاک شاکر بەخێر بێی سەرچاو. بەیانی بەڕێزت باش. بەیانی باش بەخێر بێیت بەخێر بێیت سەرچاو. سەرچاو. بەیانی باش بەخێر بێیت. خۆشحاڵ بین بە ئامادەبوونت. فەرموو. لەگەڵم سەرمایە چۆنی کاک شاکار؟ هەرچەند باش بوو شکور تۆزێ گەرمی کرد لەخوا بەزیا بۆ سەرما زۆر بەخێر بێیت بەیانی باش. بەیانی باش. سپاس. کاک شاکار لەوانەیە ئەمە زۆر گەنج پرسیارت لێ کا جا خۆشت ماشەڵڵات لێ بێ گەنجی ئیتر ئەمە تەواو هەستی پێکەیت ها چەند گرنگە. هەموومان گەنجین سەحەر بۆ پیرمانەکەی هەر کاک ئەخ با باس ئێمە ئەزانم بینەرانمان گەنجن بەس باسی کاک شاکار ئەکەین. کاک شاکار گەنج یان هەر کەسێ بەدوای ئیشا ئەگەڕێ پێویست دەکات چی یەکەم جار لە خۆیا دروست بکات دواتر بڕوا بەدوای هەلێکی کارا بگەڕێ. سەرەتا دەست خۆشیتان لێکەم ئەمە تەوەرێکی زۆر زۆر گرنگە ڕۆژانە پرسیارێکی زۆر یەت ئەگە پڕۆگرامێکی لەم شێوە هەبێ هەمووی بە شێوەیەکی باش باسکە زۆر باشترە سەرەتا ئێمە بێ بزانین ئێمە لەم وڵاتەی ئێمەی تیان یاخود لە ناوچەکەی بە شێوازێکی عام ئێستا هەلی کار یەکێکە لە قورسترین بابەتەکان کە ڕووبەڕووی گەنجێک ئەبێتەوە. ئەگەر ئێمە سەیری ئەوە بکەین لە چاو ساڵانی پێشووە ئەمە زۆر زۆر گۆڕاوە، ئەمیش بە حوکمی ئەو هەموو کێشەی کە بەسەر ئەم وڵاتەمانا هاتووە هەم لە وەزعی دارایی و هەم لە وەزعی ئابووری و سیاسییەکانمانەوە و هەروا ژمارەی خریجەکانمان ساڵ بە ساڵ زۆرتر ئەبێت. ئەمە وای کردووە کە هەلی کار کەم بێتەوە یاخود با بڵێین ئەم دەستەواژە ڕاست کەین و هەلی کار هەیە. بەڵام ژمارەی ئەو کاندیدانەی ئەیانەوێ کار وەرگرن زۆر زۆرن. یانی بۆ نموونە ئەگەر لە پێشووترا بۆ کارێک کە داوا ئەکرا سیڤیەکەو تەقدیم کەیت و بچیتە ناو پێشبڕکێکەوە، ئەگەر لە شاری سلێمانیە باس کەین لەوەچێ بە هەمووی 100 کەس سیڤی پێشکەش کردایە، ئێستا بەس بڵاوەکرێتەوە لە مدەی چەند سەعاتێکا 300 400 زۆر زیاتریشی بۆیەت، کەواتە ئەم کێبڕکێ زۆر زۆر قورسە، کارەکە هەیە بەڵام کێبڕکێکە زۆر قورسە، کەواتە ئەو کەسانی کە ئەم کێبڕکێ ئەبەنەوە کێن؟ ئەو کەسانەن کە توانیویانە خۆیان بنیات بنێن. بنیادنانیش لە چیەوە دەست پێکا؟ ئێمە لە زانکۆ یاخود لە پەیمانگا کە وەرەگیرێین ناکرێ چاوەڕێی ئەوە کەین دوای 4 ساڵ ئەمجا خۆمان بنیاد نێین. ئێ ئەمە ببورن ئێمە ئەم 4 ساڵە چیەکەین؟ کەواتە ئێمە لەو 4 ساڵە پێویستە زۆرترین ئەزموون، زۆرترین لایەنی ئەکادیمی وەرگرین. بەداخەوە یانی ئیستا زۆر ئەبینین زۆربەی گەنج زانکۆ و پەیمانگاکانی وەکو شوێنێکی تەرفیهی بنیان ناوە لە مێشکیا واز دەکا بەس ئەوەیە بۆ نمونە ئەمڕۆ خۆیە گۆڕێ و ڕەسمێ گرێت و یەتەوە و هەر ئەوەیە حەفلەیەکە و سەیرانێکە یانی گەنج هەبووە لە زانکۆیا یانی هەم هەموو ساڵەکە 20 محازەری وانەیەکی نەبینیوە دە محازەری نەبینیوە ئێ ئەم گەنجە سبەینێ ئەچێتە هەلی کارەوە لایەن ئەکادیمیەکە و پێ نییە تۆ هیچ ئەمە ئەزموونمان نییە ئێمە تازەین و تۆ لایەنی ئەکادیمیشە نییە کەواتە لەم حاڵەتەیا خاوەن کار چی لێ بکا؟ ئێمە گلەیەکە لە هەردوو لایە هەم خاوەن کار هەنێکیان ئیستیغلالی وەزعیان کردووە هەم ئەوەتا گەنجەکەش زۆربەی کە تەواوی ئەکا هیچ لایەنێکی ئەکادیمی پێ نییە و لەگەڵیا هاوینەکان با بڵێین خولێکی نەبینیوە نەچووە بە خۆبەخشی ئیش کات ئێمە عادەتەن خەڵک خۆبەخشی لا قورسە کە بێڵێ خۆبەخشی کە وا ئەزانێ بێگاری پێ ئەکەی بە زۆر ئیشەکەی پێ ئەکەی نا ئیشەکە ئەکەی ڕاستە پارەی خۆ سەرفەکەی ڕەنگە هاتوچۆ هەمووی لەسەر خۆ بێ بەڵام سەر ئەنجام تۆ سیڤیەکەو بەقوەت ئەکەی و سروشتی کار ئەبینی من ئیستا لە دەرەوەی ئەم ستۆدیۆ کە ئێرە ئەبینم زۆری فەرقەکە لەگەڵ ناو ستۆدیۆکە ئێرە ئەبینی کەواتە ژینگەی کارەوەیە کەواتە ئێمە پێویستە هەر لە قۆناغی زانکۆوە یاخود لە پەیمانگاوە کە 2 ساڵە ئێمە خۆمان بنیات بنین و بەرچاو ڕوون بین کە 4 ساڵی تر 2 ساڵی تر ئێمە ئەگەینە شوێنێک کە پێویستمان بەوەیە هەگبەیەکمان پێ بێت. کەواتە ئێمە پێویستە ئەو ئەزموونە دروست کەین بە پلەی یەکەم کە چاوی خاوەنکاری لەسەر بریتیە لە ئەزموون. جا ئەمە پشتڕاستمان ئەکاتەوە لەوەی سەحەر بابەتێکی زۆر گرنگەیە زۆر جار ئێمە لەناو کۆمەڵگای خۆمانا ئێستا بابەتێک بۆتە دیاردە یانی مناڵەکانمان ئەوە مناقەشەیەکی زۆر گەورەمان کرد لە جامیعە لەسەر ئەوەی کە لە بنەڕەتیەوە چۆن مناڵ سارد نەکەینەوە لە خوێندن ئێستا کاک شاکار باسی ئەکادیمی ئەکات یانی تۆ ئەگەر بچیتە نێو کارێکەوە پێویستی بە سیڤیە. ڕاست. پێویستە بە بڕوانامەیە، پێویستە بەوەیە کە تۆ چیت کردووە. بەڵام ئێستا لە بەداخەوە من ئەمە ڕووەکەمە بینەرەکانم زۆر جار دایک و باوک مناڵەکەی سارد دەکاتەوە تۆ بۆچی ئەخوێنی خۆ تەعین نابیت. یانی ئەمە پشتی مناڵەکان سارد دەکاتەوە یاخود تەلەبەیەکی پەیمانگا یاخود تەلەبەیەکی زانکۆیە. بڕوانامە لە کات و ساتی خۆیا گرنگە. یانی باسی نەخۆشخانەی شارم کرد من سەرەتا، ئێستا کە ئێمە قساکەین چەندین کەسی تیایە خۆبەخشە لەوێ ئیشەکات، چەندین کەسی تیایە کۆ پارە وەرناگرێ، کوڕ و کچی گەنجن خزمەتی ئەو هاوڵاتیانە ئەکەن، بەڵام ڕۆژێک یەت کە ئەمە بێتە جێگەی ئەوەی کە تۆ بچیتە ئەو شوێنە کە بتوانی تەعین بیت. جا مەبەستم چی بوو لەمە؟ بڕوانامە تا چەند گرنگە کاک شاکار؟ چونکە لە جیهانا کە تۆ CV تەقدیم ئەکەیت هیچ کاتێ سەیری دەم و چاوت ناکا، سەیری واکا کە تۆ چیت کردووە و چیت خوێندووە و چیت پێیە. لای خۆمان تا چەند ئەمە هەم لە کەرتی گشتی هەم لە کەرتی تایبەت ئەچێتە بواری جێبەجێکردنەوە. بڕوانامە تەبعەن پلەی یەکەمە، چونکە هەر کارێک کە دائەنرێ یەکەم شت دەنووسێ چی؟ مەرجی ئەوەی دەرچووی زانکۆ یان پەیمانگا بێت، دەرچووی فڵان بەش بێت. ئەمە با بڵێین وەکو ساڵانی زوو نەماوە، یانی زۆربەمان ئەو background ەمان فڕێ نەیاوە، بە تایبەتی دایک و باوکان لەو جیلەیا ژیاون، کەسەکە تا شەشی بنەڕەتی خوێندووە مامۆستایە وەرگیراوە، لەبەر ئەو کاتە خوێنەوار کەم بووە و دەرچوو یانی تا شەشە بخوێندایە وەکو وایە چۆن ئەڵێن وەکو زانکۆی سەو تەواو کردایە، بەڵام ئیستا ئەوە نەماوە. ئەگەر دیقەت بەن ئەوسا ئێمە عادەتەن چەند جیلێکمان هەبوو، جیلێک بۆ نموونە کە لە لادێکان ئەژیان ئیشی باو باپیرانیان وەرەگرت، ئەو جیلەی کە پیشەگەر بوو بۆ نموونە باپیری سەیر ئەکرد دارتاش بووە، باوکی دارتاش بوو خۆی بوو بە دارتاش کوڕەکەی بوو بە دارتاش واتە پیشەی خێزانی بوو. بەڵێ ئەمایەوە، بەڵام ئێستا وا نەماوە، ئیستا سەیر گوندەکان کە ئەوەشی یاخود زۆربەی چۆڵ بووە یاخود ئەوەشی کە لەوێ ماوە هەمووی تەواوی کردووە، کەواتە ئەمە چیمان پێ ئەڵێ؟ پێمان ئەڵێ کە زۆر زۆر خریجەکە زۆر بۆ کەواتە لایەنی ئەکادیمی زۆر گرنگە کە لە کارە داوامان لێ یەکەن چونکە تۆ لەو چوار ساڵە ئەگەر تۆ لایەنە ئەکادیمیە وەرگری چونکە ئێمە یعنی زۆر کات دەڵێن وەڵا زانکۆکانمان بە عەمەل نایە و نا بالضبط وانیە مامۆستای زۆر زۆر باشمان هەیە دکتۆر و پرۆفیسۆری زۆر باشمان هەیە لایەنەکان هەمووی پێ ئەڵێن بەڵام کە تۆ لەگەڵیان ناڕۆی کە تۆ چاو لەوەیە دەی پێنج دەرەجە لەم و دوو دەرەجە لەوە دەی بە تەلەفون دوو دەرەجە و بە نێو ئێ تۆ لایەنێکە وەرنەگرتووە ئێ کەواتە ئەم کەسە چی لێ بکا کەواتە ئەم لایەنە زۆر زۆر گرنگە و ئیستا سەیری هەلی کارەکانیش کەن گروپ هەیە شتەیە یعنی هیچ هەلی کاری نییە کە ئاسانترین کار بێ کە شۆفیریەک بێ بۆ نمونە داوای لێ کاڵێ بڕوانامە و هەبێ چونکە بڕوانامە ئەم کەسە بیر ناکاتەوە بڵێ تۆ شادەیەکە هەیە تۆ تێکەڵی خەڵکی کردووە تۆ لە زانکۆیەکەی بۆ نمونە لە 10 مەنتیقەوە 20 مەنتیقەوە تێکەڵاو بووی کەواتە ئەو background ەی کە تۆ کەسێکە زانکۆی تەواو کردووە لەگەڵ کەسێک کە تەواوی نەکردووە زۆری فەرقە ژینگەیەکی جیاوازی بینیوە تۆ لە زانکۆیا لەگەڵ تەلەبەکانا لەوەچێ تووشی کێشە بووبی کێشە لەو گروپەیا ڕوویا بێ کەواتە تۆ ئامادەی بۆ کۆمەڵێ شت ژینگەیەکی جیاواز تەبیعەتی جیاواز ئەبینی کەواتە ئەمە ئاسانترە کە تۆ خۆ بگونجێنی لەم کۆمپانیا کە من خەڵکی شوێنێکم تۆ خەڵکی شوێنێکی هەر یەکەمان تەبیعەتێکمان هەیە بەڵام کە تۆ نەیخوێنیت واتە چی واتە تۆ لە یەک سروشتا ماویتەتەوە. تەبعەن ئێمە ناڵێین هەموو کەس کە ئەوەی زانکۆ تەواو نەکا ئیتر هیچی پێ نییە نا، بەڵام ئێمە بە شێوازە عامەکە باسی ئەکەین و خاوەنکاریش حەقی خۆیەتی کە داوای کەسێ بکا لایەنە ئەکادیمییەکە وەرگرتبێ و شەهادەی هەبێت. باشە بڕوا بە خۆی بەڵێ. ئەکەوێتە کوێی ئەم پڕۆسەیەوە؟ بڕوا بە خۆ بوون زۆر زۆر گرنگە کە هەر وەکوو ئاماژەم پێ کە تۆ بڕوا بە خۆ بێ کە تۆ چوار ساڵی تر تەواو ئامادەی بۆ ئەم شتە. نا مەبەستم کاتێک کەسی وامان هەیە بەڕاستی لێهاتووییەکەی تیا هەیە، بەهرەکەی تیا هەیە، بەڵام چونکە متمانەی بە خۆ نییە، کاتێک ئەچێ داوای هەلی کارەکە ئەکا ئەڵێی دەمی ئەلەرزێ، ناتوانێ باش ئەو توانایەی کە تیایەتی خۆی دەری کاتێ بخا. ئێمە ئەچین بۆ هەلی کار، ئەمە بابەتێکە ئەگەر ئێمە باسی ئەو ڕەخساندنی هەلی کار کەین، تۆ پێش ئەوەی بچمە ژووری هەلی کارەکەوە من پێویستە خۆم ئامادە کردبێ لەگەڵ ئەوەی دوای ئەوە بچم. نەک هەر چاوپێکەوتنەکە، جاری وا هەیە ئێمە بۆ نمونە ئەو پێشنیاری کارەکە ئەبینین هەلی کارەکە ئەبینین ئەڵێین بەخوا ئەمە لە ئاستی من بەرزترە ئەمە منیان بۆ چییە؟ ڕاستە بالضبط وایە تۆ پێویستە یەکەم شت بڕوا بە خۆ بێ و بالفعل ئەو مەرجانەشت تیا بێ یعنی بڕوا بە خۆ بوونەکە تۆ من کەسێکم لایەنەکەم وەرگرتووە ئەزموونم هەیە بۆ نمونە ئەو شتانی کە داوام لێکە عەلەقە نەگەر هەموو شتیم تیا نەبێ زۆری نەم تیایە چونکە شت نییە و خاڵانی کە داوای کە تۆ هەموو کەسەکە ئەوەی تیا بێ ئەمجا وەرگیرێی جاری وایە کەسەکە دوو خاڵ سێ خاڵیشی تیا نییە بەڵام کە ئەچێتەوە بە بڕوا بە خۆ بوونەوە بە تەواوەتی گفتوگۆیەکی تەواو لەگەڵ کەسەکە ئەکا بالفعل وەریش ئەگیرێ کەواتە ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە پێش هەموو شتێ یان ئەوەتا خۆو یەکلاکەیتەوە با بڵێین بە کوردیەکەی من خۆم یەکلاکەمەوە CV ئەمە تەقدیم ئەکەم بڕوام بە خۆمە کە تەلەفونم بۆ بکەن و بڕوام بە خۆشمە کە وەرگیرێم و عەلەقەن وەریش نەگیرێ هیچ زەرەرێ ناکەی تۆ خەڵکی ترە ناسی تەعامولێکی ترەکەی و ڕەنگە پرسیارێکە لێ کات تۆ بۆ چاوپێکەوتنی داهاتوو سوودی لێ بینی کەواتە زۆر زۆر گرنگە کە تۆ پێش هەموو شتێ سیقەو بە نەفسی خۆو هەبێ باشە. ئینجا سیقە بە دەوروبەرەکە بکەی بڵێی تەواو ئەتوانم ئەمەم بۆ بکەن من جارێکە سیقەم بە خۆم نەبێ بێمە بەرنامە بەرامبەر بەڕێزتان دانیشم ناتوانن وا لە من بکەن کە نەنەرزێم سترێس نەبم من پێش ئەوەی بێمە ئێرە بێ بڕوام بە خۆم بێ کە ئەتوانم قسە بکەم باشە کەواتە ئەویش بە هەمان شێوەیە. کاک شاکار چەند گرنگە ئێستا. بینەرەکانمان یاخود ئەو کەسانەی کە یانەوێت لە شوێنێک دامەزرێن چاوپێکەوتن بکەن. بەڵێ. با باسێکی CV بکەین. باش. تایبەتمەندیەکانی CV چیە پێش ئەوەی کە تۆ خۆت ببینن وەکو شێوە CV یەک ئەچێتە بەردەم ئەو دەزگایە بەڵێ. ئەو کەرتە تایبەت بێ یاخود گشتی بێت؟ بەڵێ. تا چەند گرنگە ئەم CV یەی تۆ CV یەکی بەهێز بێت بتوانێت بێتە جێگەی سەرنجی ئەو کەسە کە بانگێشتی بکەن چاوپێکەوتنت لەگەڵ کەن. بەڵێ. یەکێ لەو خاڵانەی کە زۆر گرنگە زۆر جار من لە هاوڕێکانم یان کەسانی کە بیستوومە ئەڵێ یەکێکی تیا نووسراوە ئاستی زمان، کوردی، عەرەبی، ئینگلیزی. بەڵێ. کوردیەکەڵە زۆر باشە، ئینگلیزیەکە باش، عەرەبیەکەش باش. ئەم باشە مەنووسە ئەگەر نایزانی چونکە ڕاستە. لەویایە تۆ ڕووبەڕوو دەبێتەوە دوای. ڕاستە. با ئەمە بە نموونەیەک ئەمەم هێنایەوە. ڕاستە. چەند گرنگە تۆ لە CV یەکەتا ڕاستگۆ بیت و ئەوەی کە ئەینووسیت ئەزموونت تیایا هەبێ و و شتێکی واش بنووسی کە سەرنجی ئەو شوێنە بەلای بەڵێ. خۆتا ڕاکێشی. حەزەکەم تۆ بە ڕوونی بۆمان بەڵێ. باس کەی. خۆی بابەتی CV لە دوو ڕووەوە گرنگە. یەکێ لە لە ڕووی شێوەی CV یەکەوە. بەڵێ. کە تۆ چۆن CV یەکەو ئامادە ئەکەی. یانی بە داخەوە سەیرەکەی گەنجێکە جامیعەی تەواو کردووە زانکۆی تەواو کردووە ئەچێتە دوکانێکی لا کۆڵان CV یەکی بۆ دروست ئەکەن یانی زۆر پەرش و بڵاوە. یانی هیچ بەیەکەوە نییە هیچ لە یەک یانی سەیرەکەی وەکو CV یەکە کە ساڵی 2010 دروست کرابێ. CV چۆنە؟ چۆن بەرنامەیەک update ئەکرێتەوە؟ بەڵێ. CV یش بە هەمان شێوە پێویستە update ی کەینەوە و دیقەتی ئەو کەسانە بەن کە زۆر پسپۆڕن لە CV یە بە تایبەتی خەبیری وڵاتان. سەیری کە ئەم CV یەکە ئەمڕۆ باوە سەیرەکەی مانگێکی تر باسی ئەوە ناکا ئەڵێ ئەو باوی نەماوە. کەواتە یەکەم شت ئێمە پێویستە گرنگی بە شێوی CV یەکەمان بدەین ئەوە زۆر زۆر گرنگە. بۆ نمونە چی بۆ زۆر بکەیت؟ ئێستا کەسی وایە 10 ساڵ بەر لە ئێستا CV یەکەی هەرەوە ڕاکێشێتەوە هەرەوەیە بالضبط ڕێک ئەوەیە. چی بۆ زۆر کە؟ چی بۆ زۆر کەم بۆ نمونە یەکەم شت شێوەکەی ئیستا هاتووە تا ئەمەوەی پێشوو ئەوە بێ ڕەسمی لەسەر بێ ئەمە زۆر گرنگە ئیستا update ی CV تازە ئەوەیە ئەڵێ پێویست ناکا ڕەسمی لەسەر بێ وە زۆربەی ئەو کەسانەشی کە شارەزان ئەڵێن پێویست ناکا ڕەسمی لەسەر بێ چونکە تۆ زانیاریەکانی من هێز و توانا و کاتی خۆم ئەفرۆشم بە تۆ وەکو خاوەن کار من شێوەی خۆم نافرۆشم بە تۆ ئەما ئەگەر بوارێکی بۆ نمونە ئارایش بێ یان مۆدیل بێ ئەمە شتێکی ترە ئەمە جیاوازە بەڵام بۆ کارەکانی تر یەکێکی تر لە خاڵەکان بۆ نمونە کە ئەیبینین کەسەکە زۆر بە سادەیی خۆی شتەکان ئەنووسێ وەکو چۆن فۆڕمی بایعی پڕەکەینەوە ئەها ئێمە یان کارتی زانیاری ئەنووسێ ناو فڵان شوێنیش یانی ئەمە ناکرێ یەکێ لەو شێوازانەی کە ئێمە هەمانە زانیاری سەرەتایەکانی خۆتی تیابێ لەگەڵ ناوەڕۆکەکەو بۆ نمونە چی لە بەشی سەرەوە ئێمە چی ئەنوسین ناوی خۆمان بۆ نمونە شارەکەو پێویست ناکا ئەمە زۆر ورد کەیتەوە بۆ نمونە بنوسی سلێمانی گەڕەکی فڵان خانوی ژمارە فڵان نە ئەمە خۆ کاتی زانیاری نیە ئەمە CV یە تۆ تەنها ئەمە ئەنوسین ژمارەی پەیوەندی و Gmail و هەر account ێکی تر بۆ نمونە کەسەکە لە LinkedIn ە یاخود لە ئینستاگرامە کەسێکی چالاکە. باشە. ئەمانەی ئاماژەی پێ ئە پاشان یەتە ئەمان خوار ئەمانۆ چی ئاماژە پێیە ئەو ئەزموونانەی کە بینیوێتی کە ئەمە گرنگترین خاڵە لای خاوەن کار چی ئەزموونێکی بینیوە و ئەوەی کە بەڕێزە باست کرد لایەنی ڕاستگۆیەکە ئەوە زۆر زۆر گرنگە بە تایبەتیش بۆ ئەوەی بۆ نمونە بڵێم من CV تەقدیم کەم بۆ کۆمپانیای بڵێم لە کۆمپانیایەکی تر ئیشم کردووە ئەی ئەم کۆمپانیایانە contact یان هەیە لەگەڵ یەکا تەلەفونێ بۆ کۆمپانیای ترەکە بێ زەحمەت من ئەمەوێ ئەم کەسە وەرگرم ئەمە لای تۆ ئیشی کردووە ئەم کەسە لە ڕووی ڕەوشتەوە لە ڕووی ئاخاوتنەوە بۆچی ئێرەی بەجێشتووە ئەویش نەوەڵا لای من ئیشی نەکردووە کەواتە لەم حاڵەتەیە تۆ چی لێت لەم حاڵەتەیە دوور لە ڕووی بینەرانەوە ئێوە تووشی درۆ ئەبیتەوە کەواتە تۆ ئەم خاڵەو نووسی CV یەکەو پێ بەقوەت کرد بەڵام لەوەی هەر لەسەر ئەم خاڵەش وەرنەگیری. هەنێ جاریش لەسەر بۆ نموونە هەندێک توانا لە خۆیا لانێ زیادەڕەوی بکات بەڵێ بۆ نموونە ئێستا یەکێک لە خاڵەکان ئامادەیی کاری grouping ئا ئەمە ئیتر لە هەموو CV یەکا ئەبینرێ. ڕاستی چی جیاواز ئەبێ بنوسرێت؟ ئەو شتانەی کە وەکو skill لە خۆتا هەیە بۆ نمونە skill ی تۆ چیە پەیوەندی بە بەشەکەشتەوە چیە یانی ئێمە نابێت skill ە بنوسین کە پەیوەندی بە ژیانی شەخسی منەوە هەیە یانی من CV م دیوە لە خاڵی لاواز و بەهێزی خۆی ئاماژەی پێکردووە لە لاوازەکەیان نووسیویەتی بۆ نمونە کەسێکی عاتفیم ئێ خاوەن کار چی لە تۆ کات و عاتفی ئەمە ژیانی شەخسی خۆتە و ئەبێ خاڵی لاواز ئاماژەی بۆ بکەیت؟ پێویست ناکات لە CV یا ئاماژەی پێ بکەین لەبەرئەوەی ئەمە لە چاوپێکەوتنە ئاماژەی پێ ئەکرێ بەڵام ناڵێم هەیە CV یەکانە ئاماژەی پێ کردووە کە ئەوە خاڵێکی غەڵەتە کە ئێمە کاتە خاڵی لاواز ئەسڵەن باس مەکە. پێویستە ناکا باسی کەی چونکە لە CV یا ئەوە هەر باس نەکراوە. حەزم کرد شتێ بکەین ئەمە CV یەکە. باشە. باست کرد ئێستا وێنە زۆر گرنگ نیە. بەڵێ. لەبەرئەوەی کە لەسەر شێوە من وەرنەگیرێم لە کەرتێکی تایبەت یاخود گشتی. لێرە ناوی خۆم بنووسم. ناومان نووسین بەڵێ. باشە لە دوای ناو چیە؟ لە دواوە تەبعەن ئەو بۆشایە بەجێهێڵین یەینە ئەم بەری و شتەکان ئەنووسین. ئەم بەرەو؟ لە بەشی وێنەکە بۆ خوارەوە بەڵێ. بەشی وێنەکە بۆ لەوێ خوارەوە. contact ەکانمان ئەنووسین یاخود شتێک ئەنووسین about me ئەمە هەنێ کەس ئاماژەی پێ ئەکا هەنێ کەس ئەڵێ پێویستە بینووسی هەنێ کەس ئەڵێ پێویست ناکا ئەمەیان بینووسی. زیاتر باشە ڕوون نەکەیتەوە؟ ئەمە ناوەکە زۆر جار ئێمە ڕاهاتووین ناوەکە لێرە ئەنووسین. لێرا نووسین تەمەنەکەمان چەنە باشە؟ بەڵێ. وە زایدەن بۆ نموونە کۆلێژی چی و پەیمانگای چی و ئەمە چیم تەواو کردووە؟ بەڵێ. لێرە نووسین ئەزموونی ئەمەم هەیە کارکردن، بۆ نموونە من سەرکۆم لە دەزگای میدیایی کوردسات کارم کردووە. بەڵێ. ئەمە ڕاستە یاخود ئێستا تازەترین CV چی هەیە لە دوێنێ؟ خۆی ئەکەوێتە سەر شێوازی CV ەکە بۆ نموونە ئیستا ئێمە کوردی و عەرەبی و ئینگلیزیمان هەیە. باشە. کەسی وا هەیە بۆ نموونە ئاستێکی سەرەتایە ئەیەوێ پێشکەشی ئاستێکی کارێکی سەرەتاییەکە ئینگلیزی نازانێ با بڵێین باشە. یاخود عەرەبی نازانێ بۆیە گەر پرسیاری لێکە تووشی ئیحراجیە نەبێ لەوێ بە کوردی ئەینووسێ ئەگەر تۆ بە کوردی بینووسی هەر نووسینی خۆمان وەکو خۆتان زان لای ڕاستە لەو حاڵەتەیا ئەوەی بەڕێزت تەواوە بەڵام ئێستا ئێمە زۆربەی CV ەکان بە ئینگلیزی پڕەکەینەوە لەبەرئەوەی هەم ئاسانترە هەم ستاندارتەکەشی ستاندارتێکی جیهانیە با بڵێین. باشە کارەکە بۆ نمونە بە زمانی کوردیە شوێنەکە پێویستی بە زمانی ئینگلیزی نیە ئەمە هەر بووە بە با بڵێین نەریتێک بووە بە نەریتێ لە ناومانە یان لە ئاستی عالەمیایە. ئەمە کارێکی دروستە ئەزانی تۆ کەسەکە کەسی وایە بەڕاستی خۆی نازانێ ئینگلیزی قسە بکا ئەچێت یا وەرگێڕانی بۆ کەن بە ئینگلیزی ئەمە وا ناکات خاوەن کارەکە وا زۆر جار سەحەر هەڵەشی تێکەوێ لەو نوسینگانە بۆتەکەن بەڕاستی هی کەسێکی کەیە ئەمەی تەواو کردووە تەواو کردووە کاچێتە بەردەمی تۆ تۆ خاوەن کارەکەی ئەم CV یاڵێ وەڵا ئەمە کەسێکی زۆر بەتوانێ بەڵام کە خۆی بانگ کاڵێ من وەڵا هیچ شارەزاییم نییە لەو بابەتە. بزەبت ئەو پێ ئەفرۆشن ڕێک پێ فرۆشتنەکەی بەڵێ. یانی حەزەکەم لەسەر ئەو بابەتە بەڵێ قسە بکەین. ئەوە پێ فرۆشتنەکەی خۆی ئێمە ئەگەر سەیکەین خۆی یەکەم شت جیلی گەنج هەمیشە ئەو قسانە ئەکات ئێمە گرنگە زمانەکەی خۆمان یانی زمانی خۆمان زۆر زۆر گرنگترە بەڵام خاوەن کار وای کردووە ئێمە پەنا بەرین بۆ ئەو شتانە یانی دیقەت بە ئەگەر ئیستا لە ناو چەند CV یەکە ئینگلیزی بێ دانەیەکی کوردی بێ وەکو وا سەیرەکە کامە کەسێکی یانی زانیاری کەم پێیە یانی ئەمە بووەتە هۆی نەریتەکە ئەگەر نا تەبعەن هیچ شتێ بەقەی زمانی کوردی خۆمان شیرین و خۆش نییە لە دڵا بەڵام وای کردووە بووە بە نەریت کە ئێمە بە ئینگلیزی بینووسین نەک لە وڵاتی خۆمان ئێستا لە وڵاتە عەرەبیەکانیش یانی سەی CV یەکانیان کام ئینگلیزی ئەینووسن لە عالەمیە لەبەروی زمانەکە خۆتان زانن زمانێکی دنیاییە لەبەر ئەوە هۆکارە بۆ ئەوە ئەگەر نا تۆ بە کوردیش ئەینووسی ئەمە هیچ کێشەیەکی بۆ دروست نابێت. نا مەبەستم ئەوەیە کەسەکە خۆی زمانی وا باش نییە پارەی یاوە وەرگێڕانیان بکرێت بەڕاستی ئەمە هەر بیکات ئەو ئیشە وەریگێڕێتە ئینگلیزی. بزەبت وەکو کاک سەرکۆ ئاماژەی پێ لەوێ تۆ ڕووبەڕووی چاوپێکەوتنە بیتەوە یانی من ئیستا ئینگلیزیەکەم لاواز بێ گوناحە بنووسم ئینگلیزیم باشە یان بە ئینگلیزی شتەکان پڕکەمەوە بزەبت کە تۆ دیارە ڕێک ئەڵێ ئەمە هی خۆم نییە بزەبت. باش لێهاتوویەکان چی و چی بنووسە؟ کاری grouping م هەیە ئەوە کاری group تیمەکەوە عامە لە هەمووی نووسێ لێهاتووەکان بە پێی بەشەکەتە بۆ نموونە بەشێکی کارگێڕی لێهاتووەکانی چی ئەنووسێ توانای بەڕێوەبردن توانای بەرنامەکانی ژمێریاری و کارگێڕیەکان توانای با بڵێین ڕاییکردنی مامەڵە لە کۆمپانیاکانە ئەما بۆ بەشێکی تەندروستی چی ئەنووسێ بەکارهێنانی ئامێرەکان بۆ نموونە زانیاری لەسەر شێوازی جۆری فەحس و نەخۆشیەکان ئەمە بە پێی بەشەکە ئەگۆڕێ و بالفعل لێهاتووەکەشت تیابێ. ئەم لێهاتووەی من تیابێ یانی من ئیستا کەسێک بم گۆشەگیر بم نەتوانم لەگەڵ دوو کەس تەعامول کەم بۆ بنووسم teamwork یانی ئەمە ئەمە باش نییە چونکە بالفعل دەرەکەوێت یانی ڕاستە ڕەنگە لە چاوپێکەوتنەکە ئەم teamwork و شتە زۆر دەرنەکەوێت بەڵام تۆ کە وەرەگیری هەموو ئیشی سێ مانگ هەنێ ئیشەیە بە تایبەتی لە مەعمەلەکانە بۆ شەش مانگی تێستە تۆ لەو شەش مانگەیە دوو سێ کێشە بۆ دروست بێ لەگەڵ خەڵکا دیارە ئەمە teamwork ەکە و یەکسەر زەڕبێکی پیا ئەیەنرێ بۆ skill ەکان بە پێی توانای خۆمان بینووسین. بەدەر لە CV یەکە تا چەند گرنگە تۆ بەڵگەت پێ بێ؟ بۆ نموونە ئەمە CV یەکەم پڕکرۆتەوە بەڵام لە پشتی CV یەکەوە ڕاستە من بە نووسین نووسیومە لە ئەم جێگەیە کارم کردووە شەهادەیەکیان ناومەتێ ئەینێم بە پشتی CV یەکەوە لەم شوێنە کارم کردووە ڕێزلێنانێکیان ناومەتێ کردوومە بە پشتی CV یەکەوە ئەمە تا چەند واکات کە متمانەی زیاتر لای ئەو خاوەن کارە دروست بێت و بزانێ تواناکانی من چییە بۆی کە بتوانێ بڕوام پێ بکات. تەبعەن لەسەر قسەی بەڕێزە من CV یەکم بینی کوڕێکی عەرەب بوو زۆر بە جوانی دروست کردبوو وەکو ئەلبومێکی لێ کردبوو لە پێشەکیەکەیا CV پەڕە بە پەڕە هەموو ئەزموون و چالاکی و خولەکان کە بینیوێتی بۆ نموونە شادی زمان چەنی وەرگرتووە هەمووی پێوە ناوە هەمووی کردووە بە ئەلبومێ ئەم خاوەنکارە هەڵی ئەیاتەوە بالفعل بە ناوی خۆی بە مۆری تایبەتی ئەو شوێنە هەمووی هەیە ئەمە زۆر زۆر گرنگە بزەبت تۆ بەڵگەیەک لایە و تۆ دوایی تووشی ئیحراج بوون نابی و ڕێک دیارە پێویست ناکا بچێتە لێکۆڵینەوە دەی بزانم وایە وا نیە و تۆ بە بەڵگە داوتە بە دەستەوە کە ئەمە شتەکانی منە بۆیە ئەمە بڕوا بەخۆبوونی خۆی زیاترەکا و بڕوابوونی خاوەنکاریش پێی زیاترەکا کە بالفعل ئەو قسانەی کردوێتی و ئەو CV ی کە هێناوێتی بالفعل تەواو شتەکانی ڕاستە. ئەمە گرنگیەکی زۆری زۆر هەیە زۆر بۆی گرنگە کە بالضبط. بتوانێت توانای ئەو کەسە دەربخات. بالضبط. باشە کەسێک بۆ نموونە ئەزموونی هەیە. بەڵێ. کەسێکیش ئەکادیمیە. بەڵێ. باشە با من باسی بکەم بکەین. ئەم کەسە زانکۆی تەواو کردوە، کۆلێژێکی تەواو کردوە، کۆلێژی کوشتوکاڵ. ئەم کەسەی کەشیان کۆلێژی تەواو نەکردوە، بەڵام ئەزموونێکی زۆر باشی هەیە لە کوشتوکاڵا. ڕاستە. ئەم دوانە چۆن مامەڵە بکەن لەوەی کە بتوانن ئیشێک بەدەست بێنن؟ خۆی ئەمە کێشەی زۆرینەی خەڵکە یانی نەگەر ئەو کەسەشی کە زانکۆی تەواو نەکردووە کەسێکی کە زانکۆ تەواوکە ئیسمونی نییە سەرەتا تەنانەت بۆ نمونە ئیستا من خۆم کە لە کاتی زانکۆیا بووم کۆرۆنای بەسەرا هەبوو هیچ کۆمپانیایەک ئامادە نەبوو نە لە تێستی هاوینەکەیا نە لە ئەوەی کە لە مەرحەلە چوارا ئەیکەیت دەوری سەیفی با بڵێن وەرەگرێ لەبەر نەخۆشیەکە کەواتە زۆرینەی کەس ئەو ئەزموونەش پیا ناکە کە بە خۆبەخشی پیایکا زانکۆ تەواو ئەکا هیچ ئەزموونێکیشی نییە بالفعل لایەنی ئەکادیمیشی ڕەنگە لە دە یەکەمەکا بێ یاخود لە سێ یەکەمەکەی سەرەتاشا بێ ئەمە زۆر زۆر کێشەیە ئەمە ئەگەر دیقەتی ئەو کەسانەش بەن کە ئەچن بۆ ئەلی کار کە پێیان نەڵێ ئەزموون ئەی من تازە تەواوم کردووە هیچ شوێنێ کارم نایەتێ من ئەزموون لە کوێ بێنم کەواتە ئێمە چی بکەین لەم حاڵەتەیا خۆی ئەمە ئەگەر ئێمە قسەی بەتەواوەتی لەسەر کەین لە دەسەڵاتی کەسانیە لە دەسەڵاتی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیە کە ئەم کەسانە مەجبور کە ئەم کۆمپانیانە وەرە تۆ پێویستە لەم ئیشەی خۆتا کۆمپانیەکە و چی بوارێکە دوو تەلەبە سێ تەلەبە هەموو ساڵێ وەرگری هەموو هاوینێ دوو سێ تەلەبەی جیاواز وەرگری بۆیە ئەزموون پەیاکەن ئەمە زۆر زۆر گرنگە کە تۆ ئەم کەسە ئەبێ بە خاوەنی ئەزموون سبەینێ ئەو کێشەی بۆ دروست نابێ بەڵام لەو حاڵەتەیە کە ئێمە هەردوو کەسەکە بچینە لای بەردەم خاوەنکارێ من شادەم هەیە ئەو شادەی نییە بەڵام ئەو لێهاتووە ئەزموونی زیاترە لەم حاڵەتەیە ئەکەوێتە سەر ویژدانی خاوەنکارەکە و بەپێی ئەو یاسایانەی کە لەم شوێنە مەجبوریەکە ڕەنگە کۆمپانیا ئەم با بڵێین HR ی ئەم کەناڵە مەجبور کرابێ کە ئەو کەسانی شادەیان نییە بەی شێوەیە وەریان مەگرە لەو حاڵەتەیە ئەم ناتوانێت ئەو وەرگرێ لە بەروی مەجبور کراوە بەڵام ئەگەر ئازادی درابێت درابێتە دەست یاخۆ ڕاستەوخۆ لەلایەن مدیرەکەوە مقابەلە کرێ لەم حاڵەتەیە کەوتە سەر ویژدانی خۆی و سەر ئەوەی کامیان ئەتوانن ئیشەکەی بۆ ڕایکەن و کامیان ئیسفادەی زیاترە لەو حاڵەتەیە تەبعەن ئەوەی کە ئیشەکەی بە فیعلی کردووە ئەوە زۆر زۆر باشترە لەوەی کە تەنها لایەن ئەکادیمیەکەی وەرگرتووە بەڵام لایەنە ئەکادیمیەکەشی پێویستە دەرفەتی بدرێتێ تاوەکو ئەزمون دروست کا ئەگەر نا ئەویش هەر هەموو ساڵێ بچێ بۆ شوێنێک و ئەزمونی نەبێ و هیچ ئیشێکی نەینێ ئەزمون ناتوانێ پەیا کا. زۆر باشە جا کاک شاکار ئێستا زۆر جار ئێمە لە بازاڕی کار کەسەکان لایان وایە ڕەواڵەتیش زۆر دەورە بینێت ئێستا بەداخەوە ئەمە بووە بە نەریتێکی باو زۆر کەس کاتێ بە دوای کارا ئەگەڕێ چێ یەکەم جار لوتی نەشتەرگەری ئەکا ئینجا یاخود بۆ نمونە بەداخەوە هەندێک جار ئەڵێن ئەگەر ڕەگەزی مێینە بێ زیاتر زۆر کەس ئەبینم گەنجەکانی ئێمە ئێستا ڕەواڵەت بەداخەوە زۆر گرنگی پێ ئەدرێت لە لای خۆمان سەرکەوە هەندێک جاریش بەداخەوە ئەبینێت بەڕاستی کارەکە ئەبێ بە مەرجێک بۆ وەرگرتن. یاخود بۆ نمونە هەندێک جار ئەم باوەڕە دروست بوە بەداخەوە ئەڵێن ئەگەر ڕەگەزی مێینە بێ شانسی بۆ وەرگرتنی ئیشەکە زۆرترە با ئێمە خاتونەکانیش گلەییە بکەین زۆر جار ئەڵێن ڵێن ڕاستە کچ لەوانەیە زیاتر وەرگرێ بەڵام موچەکەی کەمترە کاک شاکر بەڕاستی ئا ئەم بابەتانە گرنگیدانی زۆر بە ڕەواڵەت گرنگیدان بە ڕەگەز ئەمانە بەڕێزت لە بازاڕی کار چۆن باسی ئەکەیت؟ گرفتی دروست کردووە؟ بزبط گرفتی دروست کردووە گلەیشی زۆر لەسەرە بەتایبەتی جیلی گەنج بالفعل یانی ئەمە با نەبێتە هۆی جیاوازی ڕەگەزی باسکەین بالفعل شتەکەش زۆرینەیە بینی وایە یانی ڕەگەزی مێینە زیاتر وەرەگیرێ؟ ڕەگەزی مێینە زیاتر وەرەگیرێ ئەمەش هۆکاری چییە؟ ئێمە ئەگەر بیگەڕێینەوە بۆ هۆکارەکەی عادەتەن ئێمە خریج ئەگەر سەیری بەشەکان بکەین زۆربەی کچە یانی ئەو کەسانی کە تاو یەکن لە گروپەکەیا بۆ نمونە 50 کەس بن لەوەچی 35 ی کچ بێ کەواتە عادەتی ئەو کەسانی کە دەرچوون دایمەن ڕێژەی مێ زیاترە. جا من با یەک گلەییم کرد با دووبارەی کەمەوە ئێمە ئەڵێن کچ زیاتر وەرەگیرێ بەڵام زۆر جار من ئا ئەمەم بیستووە ئەڵێن ئەو پارەی ئەگەر تۆ ئەیەی بە کچێک کە ڕازیە بەو پارەیە کارکا بیەی بە کوڕێک ڕازی نابێت ئامادە نابێ ئەوە بۆیە. یەکێک بەڵێ بزەبت منیش ویستم ئەوە باس کەم یەکێ لە هۆکارەکان ئەوەیە بۆ نمونە کوڕەکە گەر بڵێ بە 400 نایکات بەڵام کچەکە بالفعل ئەیکات هۆکارەکەش کرد ئێمە باسی ژیانی کۆمەڵایەتی خۆمان کەین کوڕ مەسولیەتێکی زیاتری لەسەرە با بڵێن ئەوە وەکو حەقیانەتی کۆمەڵگاکی خۆمان تا ئیستا بەو شێوازەیە بۆی 400 ڕەنگە هیچی وای بۆ نەمێنێتەوە بەڵام کچەکە ڕەنگە ماڵیشەوە مەسروفاتێکی زیاتری بکەن بتوانێت پێی بژی ئەمە یەکێ لە خاڵەکان یەکێ لە خاڵەکانی تر کچ مولتەزم ترە بە ئیشەکانەوە. بەڵێ. وا بڵێن یانی بۆ نمونە کچ مدیرەکە ئەڵێ ئەو ڕاپۆرتە بۆ نمونە بۆ ساعەت دوانزە تەواوی کە هەموو کاریەکە دوانزە تاویەکە کوڕەکە تۆزێ ها ئەیەنێ و ئەیباتەوە ڕەنگە تۆزێ ئەملاولای تۆزێ تیاکە. ئەملاولای تیاکە مۆبایل بەکاریەنێ و ئەچێت و یەتەوە و ئەمەش هەیە مولتەزمە یانی ناڵێین هەمووی نا ڕەنگە کچی واشمان هەبێ بۆ نمونە لە ئیشەکەی خۆیا زۆر خاو خلیچ بە شێوەیەکی گشتی لەوانەیە لە کچان زیاتر بەڵێ ئێمە بە شێوازێکی عام باسی ئەکەین مولتەزمە ئەمما شتێکی تریشمان هەیە با ئەو لایەنەش باس بکەین هەنێ خاوەنکاریش وەکو ئیستیخلال کردن ئەمە بەکارێنن. بەڵێ بۆ سەرنج ڕاکێشان. بۆ سەرنج ڕاکێشانی خۆی. بابەتەش زۆر زۆر گرنگە لە لای خۆمان بە تایبەتی هەندێک لەو کۆمپانیانەی کە لێرەن کاک شاکار بۆی تۆزێ ڕوونتر بین لەگە بینەرەکانمان پێمان نەڵێن تۆزێ مجامەلە ئەکەن نەوەڵا زۆر جار خاوەنکارەکان کۆمەڵێک لەو. خانمە بەڕێزانە کە لەوانەشە هیچیان بڕوانامەیەکی باشیان نەبێ ڕاستە. بەڵام لە جێگەکە دایان مەزرێنن لەبەرئەوەی کە زیاتر فرۆشیاریان ئەبێ بە تایبەتی ئێستا من زۆر لە ئەو پڕۆژانەی کە سیتین و ئەم شتانەن کە ئەمە بەدیەکرێ بەڵام چەند گرنگە بۆ نمونە توانا بەکار بهێنرێت یانی زۆر جار کەوتوینەتە سەر ئەوەی کە لە شوێنێک ئەگەر پێنج کەس تیایا کار کا ئێستا وای لێ هاتووە یەک کەس توانێ ئەو کارە بەڕێ ڕاستە بکات بالضبط. چۆن بتوانین بە دوای ئەو توانایە کەسیە بگەڕێین؟ بالضبط ئێمە عادەتەن کە هەلی کارێکمان ئەوێ ئەمانەوێ باشترین کاندید دیاری کەین لە ناویانە. بەڵێ. ئەو باشترین کاندیدە چۆن دیاری ئەکەین؟ ئێمە یەکەم شت پێویستە سەرنجمان لەسەر ئەوە نەبێ ڕەگەزە و کوڕی کوێ و کچی کوێیە و خەڵکی کوێ نا. لەسەر ئەوەی کە کامیان باشترین سوود دەگەیەنن بە ئێمە. خاوەن کاریش ئەمە هەقی خۆیەتی ئەیەوێ با بڵێین بە کەمترین تێچوو زۆرترین کارەکانی بەڕێکا. ئەمە هەقێکی خاوەن کارە سبەینێ ئەو کەسانەشی کە گلەیی ئەکەن ببن بە خاوەن کار بزەبت ئەو ئەوە ئەکەن. ئەیەوێ ئەو ئیشەی کە بە دوو نەفەر ئەیکا بە نەفەری بیکا بە هەمان پارە. کەواتە لەم حاڵەتەیا باشترین شت ئەوەیە کە باشترین کاندید بدۆزێتەوە تیایا. ئەویش چۆن ئەیدۆزێتەوە؟ بە پێی ئەو CV یانەی بۆیە، بە پێی ئەو کەسانەی کە تەقدیمی ئەکەن، بە پێی چاوپێکەوتن ئیشی وا هەیە ئەیەوێ باشتر بدۆزێتەوە سێ جار چوار جار ئەم کەسە مقابەلە ئەکەن. هەر جارەو short list ێکی ئەکەن با بڵێین سەرەتا 50 کەسە ئەیکا بە 25 ئەیکا بە 15 ئەیکا بە پێنج هەتا وەکو یەک کەسی بۆ دەرەکەوێ. کەواتە ئەمە کەوێتە سەر توانا و هزری ئەو کۆمپانیایە خود. با بڵێین لایەنی سەرچاوە مرۆیەکان، بەشی سەرچاوە مرۆیەکانی کۆمپانیاکە یاخود خودی بەڕێوبەرەکە کە باشترین کاندید لە ناویانە بدۆزێتەوە، ئەمە ئەکەوێتە سەر سەلیقە و توانا و زیرەکی ئەو خاوەن کارە. باشە دوای ئەوەی کە تۆ CV یەک تەقدیم ئەکەی بابەتێکی کە هەیە زۆر شوێن ئەم پەیڕەوەکات ئەڵێ تۆ لێرە کارەکەیت بەڵام سێ مانگ لە تێستایت ئەم سێ مانگە تا چەند وا ئەکات کە من لەگەڵ ژینگە و شوێنەکەیا ڕابێم و وەبزانم ئەو ئیشەی کە بە منیان هەیە تواناکانی خۆمی تیا بەکار بێنم. بەڵێ خۆی عادەتەن کە تۆ وەرەگیریت و ئەچیتەوە قۆناقەوە کەواتە تۆ لەم لایەنەوە خۆ بە قوت کردووە کە بیلفعل شتێکت داوە بە دەستەوە کە تۆ شایەنی ئەوەی بچیتە ئەم شوێنە کەواتە تۆ ئێستا کاتی ئەوەی خۆ بسەلمێنی عادەتەن ئەو سێ مانگەش کابرا با بڵێین خاوەنکار زۆر تەرکیز ناکا یانی بڵێ نابێت تۆ هیچ هەڵەیە بکەی زیاتر تەرکیزی لەسەر چییە ئایا تۆ کەسێکی لە ڕووی ڕەوشەوە لەو شوێنە چۆنی ئایا تۆ لە ڕووی کاتەوە چۆنی بۆ نمونە دەوامت سەعات نۆیە قەینا زۆر ئاساییە هەموومان مرۆڤین شتمان لێ بەسەرێ ئەکەوێتە ئیزدیحامێکەوە شتێک بەسەر ئێمە جیاوازە ڕۆژێ دوان بەڵام تۆ لە هەفتەیەکا سێ ڕۆژ دوا ئەکەوی کەواتە تۆ دیارە بالفعل کەسێکی کەمتەرخەمی لە کارەکەتا ئایا تۆ لە ڕووی ئەو ئیشانەی کە پێت ئەسپێرێ ڕایی ئەکەی هەیە بۆ نمونە هەر لە مانگی یەکەمای کە بە کێشە لەگەڵ دوو سێ مۆسەفە ئێ ئەمە دیارە کەسێکە گونجاو نییە بۆ ئەم شوێنە. کەواتە ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە لەو تێستەیا ئەو توانایانەمان دەرخەین کە خاوەنکاریش بە پلەی یەکەم تەرکیزی لای مەوزوعی ئەوەی تەعامولی تۆیە و شێوازی دەوام کردنە چونکە زۆر ئاساییە تۆ غەڵەتیش ئەکەی تۆ سەرەتای ئەم سیستەمێکی نوێ لەم کۆمپانیا لەوەچێ file غەڵەت کەی report غەڵەت کەی ئەم شتانە زۆر ئیحتیادیە چاوپۆشی لەمانە ئەکرێ بەڵام چاوپۆشی لەوە ناکرێت تۆ لە هەفتەی یەکەما بیکەی بە شەڕ و دواکەوتن و کەواتە ئەم سێ مانگە زیاتر بۆ ئەو لایەنە دانراوە. ئەوەی کە وتوتە بزانە تا چەند بەڕاستی بالضبط ئەوەشی کە وتوتە یانی تۆ وتوتە بۆ نمونە من عەرەبی بەڕێیەکەم تۆ لەو سێ مانگەیا دوو مشتەری عەرەبی وێ دوو کۆمپانیای عەرەبیە کۆ بیتۆ لەگەڵیانە نازانی بە تەواوەتی قسەیان لەگەڵ بکەی دەمان شەڵشە دیارە بالفعل ئەمە وا نییە کەواتە تۆ لەم CV ە زیادەڕەوی تیا کردووە لەم چاوپێکەوتان زیادەڕەوی تیا کردووە ڕەنگە چاوپێکەوتنەکە و شتێکی عەرەبیەکی ئاسان مقابلە کرابێ بڕی بێتێ بەڵام دوای تۆ کەویتە ناو واقیعەکەوە. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە بەر لەوەی کە هەوڵ بۆ هەر شوێنێک بەین هۆشیاریمان هەبێت لەسەر ئەوەی کە چۆن CV یەک تەقدیم ئەکەین یاخود چۆن بتوانین ئەو ڕێگایانە بدۆزینەوە کە بتوانین پلانمان بۆ هەبێت کارێکی تیا بدۆزینەوە دووبارە سپاس بۆ تۆ. زۆر سپاس بۆ ئێوە دەستان خۆش بێت.